چاودێرێکی سیاسی و مامۆستایەکی زانکۆ هەڵوێستی کورد لە عێراق بە ئەرێنی دەزانێت لەو کاتانەدا ناوچەکە گیرەودەی ململانەی نێوان وڵاتانی هەرێمی و زڵهێزێکی وەکو ئەمریکایە. هەڵوێستی کورد و کوگوتم یەکە، هەڵوێستی کوردیش هەندێک لە برا عەرەبەکانیش یەکە، هەندێک لە هەندێک شیعەکانیش یەکە. بۆیە کورد هەڵوێستێکی جوانی نواندووە کە یەکەم جوانە یەک و یەکگرتووە، یەک هەڵوێستە و لە هەمان کاتیشدا بەڕاستی خۆی دوورە پەرێزگرتێ لە هەندێک بڕیاری نابەجێ و ناسیاسی. ئێمە بەشێک نین لە کێشە، ئێمە بەشێک نین لە ململانەی نێوان ئەمریکا و وڵاتی ئێران. لەبەرەوە هەموو کاتێک ئامادەییمان دەڕبڕیوە وەکو حکوومەتی هەرێمی کوردستان، وەکو دام و دەستگاکان، وەکو حزبە دەستە باڵاکان کە ئێمە چارەسەرین. دەگوترێت یەکگوتاری کورد و یەک هەڵوێستی لە ئاست هەموو پێشهات و ڕۆداوانی هەفتەی ڕابردوو لەلایەن کورد و سەرکردایەتە سیاسیەکەی هەنگاوێکی ئیجابی و دەبێ کورد لەم ڕوانگەیەوە بەردەوام بێت. دەگوترێت یەکگوتاری کورد و یەک هەڵوێستی لە ئاست هەموو ئەو پێشهات و ڕۆداوانی هەفتەی ڕابردوو لەلایەن کورد و سەرکردایەتە سیاسیەکەی هەنگاوێکی ئەرێنیە و دەبێ کورد لەم ڕۆوە بەردەوام بێت. هەموو شیعەکان نێگڕانی لەسەر و مەسەلەیە، هەندێکیان تونندڕەون، هەندێکیان پێیانوە ئەگەر عێراق بێ عێراقی هەمووانە، عێراقی کورد و سونە و شیعەشە. ڕاستە شیعە زۆرینەیە، بەڵام لە هەمان کاتیشدا ئەگە بیانەوێ عێراق ئارامگیر بێ و ئاسایشی بێ و بەرقەرار بێ و خۆشی و ئاشتی دابین بکرێ، دەبێ کورد لەوەتی هەیە کورد هەر لە شەڕ و شۆڕ و شوخەبات و تێکۆشاندا بووە و سونەش هەر دەسەڵات بووە. نسبەتی ئێمەوە وەکو کورد، وەکو هەرێمی کوردستان، هەر وەکو لە دەستگاکانی ڕاگەیاندنەوە بڵاو کرایەوە، ئێمە ئەبێ یەک ڕیز بین، یەک دەنگ بین و بۆ ئەوەی بتوانین هەمیشە دوژمن ناحەزان زەفەرمان پێ نەبا و بە تایبەتی لە پەرلەمانی عێراق هەر وەکو چۆن لەم کۆتاییە توانیمان بە یەک ڕەنگ یەک دەنگ بڕیارماندا هەمیشە بەو شێوەیە بین، چونکە ئەگەر یەک ڕیز نەبین، پەرتەوازە بین، ئەتوانم بڵێم کێشەی زۆرمان بۆ دروستە بێ. لە عێراقدا گشت حیزب و پێکاتە جیاوازەکان ئەگەر یەک هەڵوێست نەبن ئەوە هەمووان و لە پێشگشت گەلی عێراق زیانمەندە. خۆگەر حکمی مێژوش بسەپێنرێت باشترین بژاردە جیابوونەوەیە لە نێوان کورد و شیعە و سونە. جیابوونەوەش تا هەنووکە هیچ گرنتێک نییە و ئاسۆگەلێک لەم ڕوانگەیەوە بەدی ناکرێت. عوسمان ئەبوبەکر، گەلی کوردستان، سلێمانی.